حکوومەتی نوێ عێراق بە سەرۆکایەتی عادل عەبدولمەهدی لە نێوان پشتیوانی دەرەکی و نیگەرانی ناوخۆییدا دەست بەکارەکانی دەکات. لایەنە ناڕەزەکانیش لە چاوەڕوانی ئەو سەد ڕۆژەدان کە پێشتر عەبدولمەهدی بۆ چاکسازی دیاری کردووە. کابینەی چوارەمی حکوومەتی عێراق سەرەڕای ئەوەی دوای ڕاگەیاندنی لەلایەن وڵاتانی دراوسێ و جیهان بەتایبەت ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و تورکیا و ئێرانەوە پشتیوانی لێکرا، بەڵام لە ناوخۆی عێراقدا ئەو لایەنانەی بەشداری حکوومەتیان نەکردووە و ئەوانەشی لە کابینەی عەبدولمەهدیدا خۆیان بە مافخوراو دەزانن، چاوەڕێی کۆتایی هاتنی ئەو مۆڵەتەن کە ناوبراو بۆ ئەنجامدانی گۆڕانکاری دیاری کردووە کە بە بۆچوونی ئەوان لەو ماوەیەدا کابینەکەی حکوومەتی عێراق تووشی شکست دەبێت. سەرۆک وەزیرانی عێراق کە تا ئێستا 8 وەزیری حکوومەتەکەی یەکلا نەکراونەتەوە، 6 مانگی داهات و جارێکی تر دەگەڕێتەوە ئەنجومەنی نوێنەران بۆ پێدانی متمانە بەو وەزیرانە کە سەر بە هەر سێ پێکهاتەی شیعە و سونە و کوردن. ئەمەش وا دەکات پێگەی حکوومەتەکەی بەهێزتر بێت، پێچەوانەی نەیارانی کە گرە لەسەر شکستی دەکەن. لەلایەکی ترەوە زۆربەی سەرکردە سیاسەکانی شیعە و سونە و بەشێک لە بەرپرسانی سیاسی کورد پێیان وایە ئەم کابینەی حکوومەتی عێراق زیاتر لە ڕێکەوتنێکی سیاسی دەچێت تا لە حکوومەت. بەو پێی باوتەی ئەوان عەبدولمەهدی کابینەکەی دابەش کردووە بە سەر هەردوو کوتلەی سائیرون و فەتحدا کە لەلایەن هەریەکە لە موقتەدا سەدر و هادی عامریەوە سەرکردایەتی دەکرێن. بەڵام لەسەر ئاستی دەرەکی حکوومەتەکەی عەبدولمەهدی نایارەکانی یەخستووە بە جۆرێک هەریەکە لە ئێران و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کە لە هەموو شتێکدا ناکۆگن سەبارەت بە حکوومەتی عێراق یەکدەنگ و هەر یەکێکیان خۆی بەبراوە دەزانێت لەو حکوومەتەدا لەو نێوەندەشدا برێت مەگۆڕک نێردەی سەرۆکی ئەمریکا بۆ کاروباری عێراق چەند وەزیرێکی کابینەکەی عەبدولمەهدی بە نمونەی ناو دەبات کە ئەمەش بەڵگەی ڕەزامەندی واشنتۆنە لەسەر پێکهاتەی حکوومەتی تازەی بەغدا کە عێراقیەکان چاوەڕێی زۆریان لێی هەیە.